پێش هەموو شتێک نوێژی کرد، ئەو جار وەفاتی کرد. وەڵڵاهی لە گەرمە بوو پێش گەمە، الحمدللە سوپاس بۆ خوای گەورە، پێش هەموو شتێک نوێژی کرد، ئەو جار وەفاتی کرد. خوای گەورە لێ خۆش بی ئینشاءاللە. پێش گەمەی گوتم لۆ چ عەیبتە؟ گوتی وەڵڵاهی قسەک نەخۆشم. گوتم لۆ گەمەی دەکەی؟ گوتی وەڵڵاهی برێم چە؟ گوتم ئاگات لە خۆ بی. گوتی ئینشاءاللە. وەڵڵا لە تەنیشتە من بوو چکە هیچ عەیبی نەبوو. شۆرت یەکەم گەمەی کرد هیچ عەیبی نەبوو، کە ئیسراعات ما شۆرت یەکەم تەواو بوو، هەندێک ئاوی خوارد ڕاست لە هۆش خۆی. تو ئەمەش مازای زمانی وەڵگەڕای، تۆ زمانی نەبوو، جەڵتە لێی دابوو. نیو سەعات لێوێن دەربووین، تەلەفۆنمان لۆ نەخۆشخانەی بەعەکەی کرد، ئیسعاف ئیسعاف نەهات. دوای سارە چە ڕاوان کرد، ئەو جە بە سارە بردیتمان لێوێن دەر. سەعاتێک لێوێن دەرماینەوە، ئەوەندە جیازی لەسەر بوو، هیچ سوودەکی نەبوو. باشە پێم بڵێ هیچ نەخۆشیەکی هەبوو یان هیچ کێشەیەکی هەبوو؟ لە خۆی بزانیت ئەوەندە ئەم بزانم هیچ نەخۆشیەکی نەبووە، بەس گوتی ئێرکوانم بنزگم تۆزەک دەشتن، گوتی عیلاجیش مەرگت هیچ سوودی نەبووە. باشە لە کات یاریکردن بوون لە کوێ بوون بە دیاریکراوی؟ لە ناو یاری عیبی نەبوو، ئەوەندە بزانم شۆرت یەکەم یاریگاکە لە کوێیە؟ بە عەرکە، یاریگای بە عەرکە. بەڵێ یاریمان هەبوو، یاری خول بوو، شۆرت یەکەم تەواو هیچ عیبی نەبوو. دانیش ئیسراعاتمان کرد، تۆزێک ئاوی خوارد لە هۆش خۆی چوو. ئەمەش مازای زمانی هەڵگەڕایتەوە، زمانی نەبوو، جەڵتە لێی دابوو. باشە کاک محەممەد، بۆ خۆی وێنەگری یانەی پیشەسازیە. باشە یاریزانیش بۆ لەگەڵەوەدا؟ یاریزانیش بەڵێ. ئێوە چەند دەبێت پێکەوە هاوڕێن یان یاری دەکەن؟ 10 ساڵ دەبی لەو تیپەیە. بەڵێ هیچ عیبی نەبوو لە خۆی بە زیاد شتەکەش ئەوڕۆ خوای گەورە هینای الحمدلله. باشە بڕیار وایە لە چێ تەرمەکەی بە خاک بسپردێت دوای ئەنجامدانی والله پێکاری؟ ئەوە ئینشاءالله کەس و کاری دەزانن، ئەوە لە دەستەمە نییە. زۆر باشە کاک محەممەد، دەست خۆش بێتن. ئەمە قسەی کاک محەممەدە کە یاریزانە لەگەڵ کە وێنەگر کارمەند مامەند کە کەمێک پێش ئێستا لە یاریگای یانەی بەحرکە لە کاتی ئەنجامدانی یاری وەک بۆ خۆی باسی دەکات گیان لەدەستدات و ئێستادا تەرمەکەی لە نێو پزیشکی دادیا وا بڕیارە توێکاری بۆ تەرمەکەی ئەنجام بدرێت، دوای ئەوە تەرمەکەی ڕادەستی خانەوادەکەی بکرێتەوە بۆی بە خاک بسپێردرێت. ئەمە قسەی ئارام نەجات بەڕێوبەری پزیشکی توێکاری هەولێر بوو.